سلام بۆ دروستکردنی کیو ئار لەگەڵ بارکۆتی چەندین وبسایت هەیە بەفری یان بەپارە دەتوانن یارمەتیماندان بۆ دروستکردنی کیو ئار و بارکۆت بەڵام لە ئەکسل ئەگەر هاتوو لینکەکی زۆرمان هەبوو لەوانەیە زەحمەت بدانە بتانە دروستیان کە لە وبسایتەکان ئەلێرە دوو ڕێگە ئاسانمان هەیە بۆ دروستکردنی کیو ئار و بارکۆت ئەگە لێرە چەندین لینک مەهەبی مەوێ کیو ئار یان لەبۆ دروست بکەم ئەم لینکەی بەکار دێنم کە ئەی پی ئایەکی تێدایە لە پاشان لێرە ڕۆی سێڵەکەی تێدایە ئەو سێڵەی کە ئێستا ئەمن لینکەکەم تێدایە ئەیتووە وەکو دەبین ئینتەرەکی دەدەمێ یەکسەر لە بەم دروست دەبی ئەوها ڕایەندەچێشم لە بەخبارێ و گەورە وگچکەیەکە لەسەر ئەساسی ئەو ڕۆیە گەورە وگچکە دەبی دەتوانم دوای لە پاشان یەکسەر پرنتی بکەم لەسەر وەرەقێ بۆ دروستکردنی بارکۆت زۆر زۆر ئاسانمان هەیە ئەگەر هاتوو لێرە ئەمن خشتەکم هەبوو لەو خشتەیە چەندین کۆدم هەبوو بمەوێ بارکۆتی لەبۆ دروست بکەم پێویستم بە فۆنتەکە 3 of 9 بارکۆت ئەگەر ئینتەرەکی بدەمێ لێرە دێمە سەر یەکەم لینک و ئێکسەر داونلودەکەی دادەگرم فۆنتەکەم بۆ دادەبەسی وەکو زلفایل بەڵام دەتوانم ئێستا بیکەمەوە شۆ ئەنفۆلدەری دەکەم و کۆپی دەکەم ها لە پاشان دەچمە سی هەنا ویندۆزی شتێکم هەیە بەناوی فۆنت بەناو فۆنتی یەکسەر فۆنتەکەی پێست دەکەم ئەوە بەو جۆرەی یەکسەر فۆنتەکەم دابەچان و ئینستۆڵم کرد لەناو فۆنتەکانم بکەڕێمەوە ئەکسەلی ئێستا تەنها ئەو کۆدی کە دەمەوێت بارکۆدی لە بۆ دروست بکەم لە شوێنەکی کە پێستی دەکەم و دێم بەس فۆنتی دەگۆڕم دەیکەمەوە ئەو فۆنتە نوێیە کە ئێستا هەڵمژاد کرد لوانه پیویستم پی بی اکسل کم دا بخمو بی کم آوا دا بو فونت که ور بگری خواه بار خود اکو تنها دیم ایرم فونت نو اکی حال دب جیرم آوتن بمشه او فونت دتوانم لرگای سایز اکی گوره و گزکی بکم وکو پیویستم و خودش بینن زور گوره بود ولی هم به تانو سکتی که هم شماره لگل او شماره یعنی افن لیره ده تانو شماره که بگارم لگلی او یک سر نگارده هوا دارم سوتان لیدی ورد